سلاوی خۆی گەورەتان لێبێت هاوڕێیانی ئەژین داوێت لە خواردن و خۆشەوە لەگەڵ ئێوەی خۆشەویستدام ئەوڕۆکە بە دروستکردنی کەرەمێڵ کوکیز بە شێوازێکی تازە و تایبە و تونایە بدروستی دەکەم لەگەڵم بن هەتا کۆتایی ڤیدیۆیەکە لەوەی زانیاریەکان وەربگرن و سفرەکانتانی پێبڕازێننەوە پێویستم بە سێ ملاکە خواردن لە شەکرە دەیکەمە سەر ئاگرێکی مامناوەند کە تاواوە بەو شێوەیە ڕاستەخۆ یەک کوپ شەکری تێدەکەم لەگەڵ نیو کوپ ئاو 50 گرام پێویستم بە کەرێ واتە زبدە لەگەڵ ئەوەشدا پێویستمان بە جەنجەفیلی پۆدراو بۆ نیکولی چاو دارچینە بەهاراتەکان بە ئارەزووی خۆتان دەتانن تێبکەن بۆ نوبەرامی هەر شتێکتان پێخۆش بوو لەوە شیرینی ئەوەی تێبکەن لەسەر ئاگرێ مامناوەندەکەی بەردەوام تێکی دەدەم هەتا وەکو جوان جوان دەتاوێتەوە کەرەمێڵەکەم هەمووی دەبتە یەک ڕەنگ ئەوجار لەسەر ئاگر لایت دەم و کەمێک ساردی دەکەمەوە دەبێت سارد بیتەوە ئاگدار بن جە لێرەدا ئاردی تێدەکەم وردە وردە ئاردی تێدەکەم لە هێلەجی دەدەم ئاردەکە دەبێت هیراوەکەت سارد بوو بێتەوە جێک هێلکەی تێبکەی دەنە دەبتە هێلکەی کولای یەک ملاکە خواردنیش پێویستمان بە ئاوی لیمۆ بوو لەکە نیم ملاکە چاش پێویستم بە سۆدە بوو وردە وردە ئاردم تێکرد هەتا وەکو وەکو هەویری کولیچەی لێهات ڕاستە خۆ بەبێ دانان تۆپ تۆپی لێ دروست دەکەم دوور لێکیش لە سنیەکە دای دەنێم لە بەرچاوی خۆتانە لەبەرەوەی بڕۆکەک خەپۆکە دەبی لە فڕنی ڕاستە خۆش بەبێ دانان لە فڕنی دەرەزی 180 پێم کرد بوو لە ناوەڕاستم دانا بوو هەر کاتێک سارد بووە ئەوتە لە شەکری تۆز هەڵی بینن یانەوە تا دەشتانن وەکو من بەشەشی لە شەکری تۆزەکە هەڵبین و بەشەشی لێ هەڵنێنن بە ئارەزوی خۆتان بیکەن کۆتایی و ڕازانەوەکە ئەوجار میشتا هەڕی وێنەکانم بیان بینم بزانم ئێوە چۆنتان کردیە و بەدڵتان بۆیان نا لە خۆشی بەجێتان دەیڵم تا ڤیدیۆیەکی تر ئامانەتی خوای گەورە بن لە حەفزی خوای گەورەدا بن خواتان لەگەڵ خواحافیز